لە بێتو بەخێر بێن بۆ ڤڵۆگی ئەمڕۆ من ئەمڕۆ من و کەژاڵی خۆشکم شوێنێکاین لە تکی کارەکەمانە خواردن لە خۆی نیمڕۆ ناوی یولبودا زۆر کەس دەزانێت یولبود چیە لە سوید بۆی ئیستا تۆزێکی ترە ڕۆینە ناو کەسەکان کشتیان وێستیاوێن لە کارەکەم ئەتوانن بیبینن لێرە ئەوان هەموویان چاوەڕێی خواردنن ئەمڕۆ حەزەکەین خواردنەکاندان نیشان بدەین و چیە خواردنەکان و هەیانە حەلاڵە و هەیانیشە بۆ خۆیانە بەڵام ئێمە زیاتر ئەوە خۆین کە حەلاڵەوە بۆ ئێمە ئاشێوک و مریشک و گۆشتی کاوڕ و ئەوانە بۆ وانەی کە نازانن بۆچی کەژاڵی خۆشکم لەگەڵ مەیمڕۆ کەژاڵ لەوش جێگای کارەکەکە منیش کارەکەم بۆیە لەگەڵ جێگای کارەکەم هاتووین و کەژاڵیش لەگەڵمانە مڕۆ لەگەڵمان بوو بۆ ڕۆژە یعنی وەکو کۆلایە تەقریبەن پس تامەکەی زۆر خۆشترە یا خشتوک بە یا یا فکلارا فرم برو مصطفی کەژاڵ بیهوە ناخۆش ئەمانە خواردنی گرمە ئەمەش ئفترەتە یعنی میوە و شیرینی و شتە وەکو خۆتان نەیبینن هەموو میوەکانە و شیرینی تریتیایە ئەمە دوای خواردنەکەی خۆی نەکوڵاوە نەبرژاوە هەر ئاڵێنە بەخاوی نەکوڵاوە نەبرژاوە عایبینی تەواو ئێستا من خواردنەکەی خۆم هەڵگرتو خاو بوومە خواردنی سار تێری لە بەلا دوای خواردنی گەرم تێری کالفشت و سەنڤار مارەتەر ئێتبرا هێ گۆرە فدەیدا فلفات بەڕاستی خواردنەکەیان زۆر زۆر خۆشە یعنی ئەمە خۆی لە ڕاستی خواردنی سویدیە بەڵام بۆ کەسێکی وەکو ئێمەش زۆر یعنی زۆر خۆشە زیاتر ماسیەکەم پێ خۆشە ماسیەکەم زۆر زۆر خۆشە ئەمە پەپەر کاک سویسی پێژنۆ سویدی نەوە کولیچیەکە کاتێ زستانە لەیرا لە ژول باقەیەکە لە کریسمس چی وەردە؟ کریسمس ئەمە ئێستا خواردنە گەرمەکانە لە ئەوڵ خواردنی سارد بوو بە سە خواردنی گەرم ماشەڵڵا سەری و گۆشتە بکەن ئەوە گۆشتە حەلاڵە بۆنی خۆشە ئەوەکانی دیکە بۆ ئێمە نیە ئەمە ئەمانە گۆشتی بەرازە یا بەس ئەوەکان پەتاتە و گرانسا کرشت زۆر سۆسیتیاوەزانی ئەمە خواردنی هیچ وەکو کوردی نیە بەڵام خواردنی سویدیە
هو الثقافة كان وين دانا نين؟ لبريو بيشور نيا. ليرة بازية كان لوكالا بس لكالستا هي ناوي لبش لوكالا كي زور زور قوريا او ايستا منالا كان ياريا كان ليرة تم حزم كنين شان تام دم لبريا و امر دم لوكالا خوارد ما خوارد استا برو دل الروين تو بوس الشو رشاتي نناو استا الشو براستی روزی که زور زور خوش بود نانا کن زور خوش بود برای لای سهره کارون برای من ایسا توزی که تده سکم و ایش برای که جال خوش کم رواتو با مال من ایش اکم حتی ساعتی هشت و نیم من ایش ناکم امرو من امرو تحتیلم تا ویدیوی که تیر و تا کاتی که تیر بخواتن اسپیرین و خواتن لگر بیمادارینم ویدیو تانم بدل بیت اگر حضا کن ویدیوی که بکن پیکوا تمام بلی پیس پیس